لەگەڵ هاتنی وەرزی زستان خواست و داواکاریەکانی هاوڵاتیان لەسەر کارەبا زیاد دەکات بەهۆی ئەوەی زیاتر بۆ خۆ گەرمکردنەوە بەکار دەهێنرێت. بەتایبەت لەم چەند ساڵەی دواییدا نەوتی سپی بەسەر خێزانەکانی شاری هەولێر دابەش نەکراوە. بەڕێوەبەری گشتی کارەبای هەولێر ئاماژە بۆ ئەوە دەکات بەهۆی زۆری لۆد لەسەر یەکەکانی کارەبا تێکچوون زۆرە و ئەمەش وا دەکات تیمەکانی چاکردنەوە بە زووی فریای هەموو شوێن و گەڕەکان نەکەون و ئەمەش گلەیی هاوڵاتیان بە دوای خۆیدا دەهێنێت. لە وەرزی زستان بە تایبەتی بەرزترین بار بەرزترین خواست لەسەر کارەبا لە وەرزی زستاندایە کە ئێستا هێواش هێواش دەکەوینەوە ئەو وەرزەوە. بێگومان دەبێتە هۆکاری ئەوەی کە لەلایە کاتژمێرەکانی هەبوونی کارەبا کەم ببێتەوە، لەلایە چیتکەوە دۆخی کارەبایەکە زۆر خراپ دەبێت بە تایبەتی ئەو جێگانەی کە تۆڕەکانی کارەبا کێشەی بارزۆری و کێشەی تەکنیکییان لۆ دروست دەبێت لە ئەنجامی ئەو زۆر بەکارهێنانی کارەبا و زۆربوونی ئەو خواستە کەوا دەکات لە ئەنجامدا هاوڵاتی لەلایە کاتژمێرەکانی هەبوونی کارەبای کەم بێت، لەلایە کارەبایەکی پسڕپسڕی پێبگا، لەلایەکی دیکەوە لە کاتی تێکچوونی لەبەر ئەوەی تێکچوونەکان هێندە زۆر دەبن لە ئەنجامی ئەو بارزۆریانە وا دەکات گرفتەکان ئێزگار زۆر ببن. تیمەکانی ئێمە کە لە شەو ڕۆژ لە خزمەتی هاوڵاتیاندانا تووشی هیلاچێکی یەکجار زۆر ببن و هەروەها جاری واهەیە دەبێتە هۆی پێڕاناگەن بە چاکردنەوەی گرفتەکان، دەبێتە هۆی دواکەوتنی چاکبوونەوەی کارەبا لەلای هاوڵاتی. ئەوانەش هەمویان دەبێتە لەلایەک وەکو بێزاریەک لۆ هاوڵاتیان و لەلایە شتکەشەوە پێڕانەگەیشتنی تیمەکانی ئێمە و زۆرماندووبوونیان و بێزاربوونی تیمەکانیش لەلایە چیتکەوە کە پێڕاناگەن بە چاکردنەوەی کارەبایەکان. لە ماوەی ڕابردوو لە شاری هەولێر هەڵمەتێکی بڕینی کارەبای زێدەڕەوی لەسەر جەمگەڕەک و شوێنە پیشەسازی بازرگانیەکان لەلایەن بەڕێوەبەرایەتی کارەبای هەولێرەوە ئەنجام درا و بەردەوامیشی هەیە. لەو هەڵمەتانەشدا زیاتر لە 1000 شوێن کارەبای زێدەڕەویەکانیان بڕدراوە و بە زیاتر لە 1 ملیارد دینار سزادراون. نەهێشتنی سەرپێچی لەسەر تۆڕەکانی کارەبا بە دوو ئاراستە کارمان کردی، یەکێکیان ئاراستەیەکیان دوورمەودایە کە پرۆژەی تۆڕی زیرەکە و ئەنجام دەدرێت لە کاتی ئێستادا لە ژێر جێبەجێکردندایە. ئاراستەی دووەمیان ئەوەیە کە لە کاتی ئێستادا کاری لەسەر دەکەین لە ڕێگای تیمەکانی بڕینی سەرپێچیەوە کە بە بەردەوامی کاری تێدا دەکرێت، هەروەکو ئاگاددارن لە سەرەتای مانگی دووی ئەمساڵەوە هەڵمەتێکمان ڕاگەیاند لۆ بڕینی سەرپێچیەکان لە سنووری پارێزگای هەولێر. ئەو هەڵمەتەش بەردەوامی هەیە تاوەکو ئێستا لە یەکی دوو بە دواوە تاوەکو ئێستا لە سنووری پارێزگای هەولێر نزیکەی 1930 سەرپێچی کار کارەبایان لێ بڕایە و سزا دراون و سەرجەم ئەو هاوبەشانەی کە سزادراون و پێبژاردنیان پێکراوە نزیکەی 4000 سەرپێچی کار بوونە، نزیکەی ملیارێک و 600 ملیۆن دینار بڕی ئەو پارەیە بۆ کە لەو سەرپێچی کارانە وەرگیراوە. لە وەرزی زستاندا زۆرترین بار لەسەر کارەبای شاری هەولێرە، ئەمەش بەهۆی زۆربەکارهێنان و زیادەڕەوی لە بەکارهێنان. شاری هەولێر پێویستی بە 1700 مێگاوات کارەبا هەیە، بەڵام لە ئێستادا 1100 مێگاوات کارەبا لە تۆڕی نیشتیمانیەوە بە شارەکە دەگات. ئەمانەش وا دەکەن لە وەرزی زستان کاتەکانی پێدانی کارەبا گۆڕانکاری بەسەردا بێت و نەتوانرێت زۆرترین سەعات کارەبای نیشتیمانی بگاتە ماڵەکان. کاروان مەسعود، گەلی کوردستان، هەولێر.